زۆر بیرم کردووە کە چۆن ئەو کێشەیە چارەسەر بکەم. سامانی کوڕم لە ئەوروپا دەژیا. ڕۆژانە قسەم لەگەڵی دەکرد. پێم گوت بە هەر شێوەیەک بێت دەبێ گۆرانی کوڕی خەزیخان بدۆزیتەوە. ئەوە بودۆزیەوە. قەنەعەتی پێهیناو کە بگەڕێتەوە بۆ کوردستان. چونکە دایکی لە دووری ئەو زۆر پەرێشان بوو. ئیتر گۆران دڵی نەرم و گەڕایەوە کوردستان. هسه سماه هسه ما بصير شو هسه هسه لا يبرد فالك كانك هسه يلا يلا ناي فايل بالليل يلا